ئەگۆرانیا پێشکەشە بەو مەجلیسە خۆشەویستە و بەیادی کاکە حەمە بێنازی برای خاڵە زیرەک بە حرکە و کاکە هیوا کۆسرەتی پێشکەشە بە کاکە فەهد گۆران کاکە وەعد هەرچی کاکە زۆ سورچی خاڵە ئاسۆڕەش ماما ئاکۆڕەش کاکە ئارامی مەتاڕ پێشکەشە بە کاکە زیرەکی بە حرکە و کاکە خەلیل سورچی و کاکە شێرە سەدکوش بژی خاڵە مەحموو گەرمیانی گیان یەڵا هەرەوەی داسانی عشقی ئێمە بووە بەسیامە دوو خەش داسانی عشقی ئێمە بووە بەسیامە دوو خەش ئاگری بە یەک نەگەشتی زۆرمە کێشا دەرد و ڕەنج بێلانە و نائومێد بووم وەکو محتادی کەرەش وەکو یوسف تاقانە دەگرم ڕێگە ئەمرە و حەش ئیتر لە بارەگای خوا دەبم بە بەندەی ملکەش ئیتر لە بارەگای خوا دەبم بە بەندەی ملکەش بۆ کاک زیرەک بە حرکە ناوم لێنە ئامر فۆش کێشاوی پێت هەڵایە چوار پەلی پیرێ لەگەچ ڕەوت و ڕۆینی جوانە دەلەنگێ وەک وەتریشەل وەختە باڵ بگرمەوە بفڕم وەکو تازەمەلە دەڵی یاسکە کێویە لە هەوراز و دەشت و کەل ئاخری بە دەستی دێنم گەل لێم گەڕێ با یەژەل ئاخری بە دەستی دێنم گەل لێم گەڕێ با ئەژەل هەتا کۆتر وەزابی هەڵۆ ڕووناکە لەقەل بۆ کاک خەلیل سورچیە جێگەی شانازی بۆگەل بۆ شێرە سەدکوش دەڵێم سڵاو لە پیاوی بێحەل بە قوربانی شێرە بێ 8,000 عارەبی فەل بۆ خزمەت شێرە هاتووم لە چەم شەماڵۆ هاتووم وەڵڵی بە قاچێشەل بیلایی بە قاچێشەل بەرسە سینگەت دەمرم سپیان دەڵی کاغەزە لەبەر جودمەم کرد دەمرم هەناری تازە ڕەزە یەورا دەبرێ بەلەنجە دەڵێن گیزگی مەرەزە چەندی حەز بە سوعبەت و بەگاڵتەو بە گۆڵمەزە دەڵێم ئاوێزانت بم دڵم پڕ لە غەرەزە دنیا بەبێ چاوی تۆ وەک زیندانە قەفەزە هەڵشاوانەی ماز دەکەم با بمرێت ژینە حەزە یادی حەمە بێنازە ئازا و مەردوو نەبەزە برای مامە زیرەکە برای خاڵە زیرەکە زۆری حەز لە گۆڵمەزە هەڵشاوانەی ماز دەکەم هاتوونە بەمە فرەزە بۆ هیمدادی برامە قات دۆسی خۆت مەگەزە لەبەر هەیکەلت دەمرم دەڵی مدیر مەرکەزە دەڵی مدیر مەرکەزە ئێستا بەسێمەم جارێم و شەی فەرمان بەرنایە هەموو ڕۆژ ئەزمەی غاز و بەنزین و کارەبایە سێ بەشی خەڵکی ئەمڕۆ هەژار و بێتوانایە لە کوردستان بێزار و خەمبار و بێیوایە هەرچی دەم دەکاتەوە بەنیازی ئەوروپایە هەڕوات بەرەو هەندەران خۆی دەدا لەو ڕێگایە بە هەزارە خەڵکی کورد لە کەمپی ئیتاڵیایە هەزاران لە سوید و فەڕەنسا و ئەڵمانیایە وڵاتی بەریتانیا ملیۆن کوردی تێدایە ئەوەی لە ئەمریکا و نەرویج و فینلەندایە خەڵکی
بێتەوە قەدری زیندوقان بگرە بیگرە بە ئامێسەوە کە مرد بەشین و ڕۆڕۆ مرد و ناگەڕێتەوە ئایدار لە ڕەگا هەڵکەنی بینی و تەبڕوێتەوە های مرۆڤیش لەدەستی بدەی لەگەڵڕکیت نابێتەوە بۆ کاکاز و سوورچیە باندم بەبیر دێتەوە لەگەڵ وەعد هەرچیە سەرکەوتو بن پێکەوە یادی ئاسۆڕەش دەکەم ئێمە براینە پێکەوە لەگەڵ ئاکۆڕەش دەڵێم لەگەڵ ماماکۆیە مونەش دەبەینمانەوە یادی ئارام مەتاڕە بابیرم دەچێتەوە هەش کەسێکی خۆش دەوێت